بناوی خوای گەورە سڵاوتان لێ بێ بە ڕێزان. ڕۆڵی ئۆپۆزیۆن چییە لە کێشەکانی هەرێم و ناوەند؟ ئایا ئۆپۆزیۆن توانیوێتی مامەڵەیەکی عاقڵانی لەگەڵ ڕوودا و پێشاتەکاندا بکات؟ ئایا کۆبوونەوەی هاوبەشی هەرچێ سەرۆکایەتێکی هەرێم و لایەنە سیاسییەکان کۆبوونەوەی یاسایی نوچوارچێوی یاسایان هەیە؟ ئایا لە هەرێمی کوردستاندا بە پێی یاسا کارپێکراوەکان کێدەسەڵاتی جوڵانی هێزە چەکدارەکان و ڕاگەیاندنی جەنگی هەیە؟ ئایا پەرلەمانی کوردستان یاخود سەرۆکایەتی هەرێم لەم دۆخەی ئێستادا هێزە چەکدارەکانی جوڵاندووە؟ ئایا سەرکردایەتی سیاسی کورد لە پێکهێنانەوەی عێراقی نوێ هیچ پێشمەرجێکی نەتەوەی هەبووە؟ بۆچی کورد بەر لەوەی عێراقی نوێ و سوپاکەی دروست کاتەوە کەرکووک نەگەڕایەوە بۆ سەر هەرێمی کوردستان؟ ئایا بەرپرسە کوردەکان لە بەغدا چ دەستکەوتێکی نەتەوەیان بەرەست هێناوە؟ لە کاتێکدا ئەندامێکی پێشتوری سەرکردایەتیەکی نیشتیمانی دەڵێت بەرپرسە کوردەکان لە بەغداد موچەخۆرن نەوەکو نوێنەلی گەر. بۆ تاوتوێکردنی ئەم پرسە بە خۆشحاڵی و میوانداری کاک محەممەد حەکیم و تەبێژی کۆمەڵی ئیسلامیان کردووە. کاک محەممەد سوپاس بە ڕزگارتان. دواتری ئەوی بەڕێز و خۆشەویستیش دەتوانێت سەرنج و تێبینیەکتانە بوو پەیوەندی بە بەرنامەکانەوە بکەن. کاک محەممەد سوپاس بۆ ئامادەبوونتان. ئەگەر سەرەتا لەوە دەست پێ بکەین لە تێڕوانینی کۆمەڵی ئیسلامی بۆ ئۆپەراسیۆنی دیجلە، ئێوە وەکو کۆمەڵی ئیسلامی چ تێڕوانینێکتان هەیە بۆ ئۆپەراسیۆنی دیجلە؟ پێتان وایە ئەمە ڕەهەندێکی ئەمنی یاخود ڕەهەندێکی سیاسی هەیە و ئاماژەی داگیرکردنی ناوچە داپەڕاوەکان و پەخستنی مادەی 140؟ بسم الله الرحمن الرحیم. دیارە ئێمە وەکو کۆمەڵی ئیسلامی کوردستان تەشکیلکردنی ئۆپەراسیۆنی دیجلەمان ڕەت کردووەتەوە. لەبەرەوە پێمان وایە ئەجێندایەکی سیاسی لە پشتەوەیە، نەک زیاتر ئەجێندایەکی ئەمنی بێ و خزمەت بە ئەمنیەتی ناوچە دابینراوەکان بکات. وەکو لە دەستوری شاهاتووە ئەو تەشکیلە سەربازیانە بەپێی ئەوەی کە لە دەستور هاتووە دەبێ هەندێ پلەی ئاسکەری باڵا هەن، دەبێ پەرلەمانی عێراق ئەنجومەنی نوێنەران دەنگ لە سەرپەسەندکردنی بدەن، واتە قیادەی قواتی عێراقی کە مالیکی سەرۆکایەتی دەکا بە حکمی ئەوەی سەرۆکوەزیرانە، ئەو ناوانە داتە ئەنجومەنی نوێنەران و ئەوان پەسەندی دەکەن و ئەوەی کە ئێستا بەرپرسی ئەو ئۆپراسیۆنەیە و سەرکردەی ئۆپراسیۆنەیە لەلایەن پەرلەمانی عێراقەوە متمانەی پێ نەدراوە و وەکو دەریشکەوت کە وجودی ئەو ئۆپراسیۆنە لەو ناوچانە بووە هۆی ئەوەی کەوا گرجی و ئاڵۆزیەک لە ناوچەکان. زۆر باش. ئەوی کە جەنابت ئاماژی بتاکەی وەکو کۆمەڵی ئیسلامی پێتان وایە ئەم ئۆپراسیۆنە زیاتر ڕەهەندێکی سیاسی هەیە، ڕەهەندە سیاسیکە خۆی لە چیدا دەبینێتەوە؟ خۆی تەسەوورمان وایە خۆی لە دوو شتا دەبینێتەوە. یەکەم ئەو ئۆپراسیۆنە وەکو دەزانین دو پارێزگار لە خۆی دەگرێت، پارێزگای دیالە و پارێزگای کەرکووک، و لەم دوای پارێزگای سەلاحەددینیشی کەوتە سەر تکریت. ئەمە بۆ خۆی ئەجێندایەکی مالیکیە ڕوبەڕووی ناوچە سونە نشینیەکان. ئەمە لەلایەکی کە ئەو ناوچە جێناکۆکانە مالیکی ئۆپراسیۆنی دیجیتال لە کاتێکا مەگولەی زیاتر گەشەی پێدا و بڕیاری دروستکردنی دا و پارێزگای تکریت و ئازاد دەسەڵاتی فراوان کرد، خستە سەری کاتێک کە لەگەڵ هەرێمە کێشەی هەبوو، گرفتی هەبوو، و کاتێک کە لە هەرێمەوە و لە هەولێرەوە کۆبنەوە کرا بۆ وەرگرتنەوەی متمانە لە مالیکی. ئەمانە هەمووی وای کرد کە ڕەتفیعلی مالیکی بە تەشکیلکردنی ئەو ئۆپراسیۆنە و بە فراوانکردنی دەسەڵاتەکان دەبینەوە جۆرێک لە کاردانەوە لە بەرامبەر ئەو هەم مەسەلەی متمانەسانەوەی لە مالیکی و هەم ئەوی تارق لە هاشمی و هەم چوونی ئەحمەد داوودۆغڵو لە کەرکووک لە ڕێی کوردستانەوە، ئەمانە جۆرێکە لە کاردانەوەی مالیکی بۆ ئەو تەسەوورمان وایە کە مالیکی جۆرێک لە کاردانەوە لە کار و بڕیارەکانی دیارە. بەڵام لەگەڵەوەدا لەبەر ئەوەی باردۆخی ئەمنی ئەو ناشانەیش ناسەقامگیرە، واتە ئەحتیمالە مالیکی لایەنی بەرامبەری ئەوانەی کە ئیستیفسار بکەن، نەک لایەنە کوردیەکان، بەڵام لایەنەکانی کە دەستگایەکی کە حتا پەرلەمانی عێراقی احتیمالە بەوەی کەوە مەبەست لێی دابینکردنی ئەمنێتە، مەبەست لێی ئەو فەنیاتەیە کە وەکو بۆ خۆیان ئاماژەی پێدەدەن کە هەموو هێزە ئەمنی و عسکەریەکان پەیوەست دەبن بۆ ئۆپراسیۆنەوە،
بۆ ئەو پارێزگانە ئەو سێ پارێزگای وەکو سێ گۆشەیەک ئەم ئۆپراسیۆنە ئەم قیادە ئەم ئۆپراسیۆنە ئاگای لێ دەبێت. ئەمانە هەمووی کۆمەڵێ پاساون لەبەر وەزعی ئەمنی عێراق مالیکی توانێ هەندێک لە بەرامبەرەکانی قەناعەت پێ بکات کە بڕیاری دروستکردنی ئۆپراسیۆنە شتێکی چاک. بەڵام بۆچی لە کوردستان لە کاتێکا ئۆپراسیۆنی دیجلە وەکو دوژمنێک وەکو ئەوە تەماشە دەکرێت کە هەوڵ بێ بۆ داگیرکردنی ناوچە دابڕاوەکان و پەخسی مادەی 140 کورد لە هەم لە فیرقەی دوازدەی عراق هەم لە پێنجی دیالە هەم لە پێنجی دیالە و لە چواری سەلاحەددین چەندی وایەکیە کورد. یعنی ئەمە بۆ مەترسی بێ لە کاتێک کورد لە ناو ئەوەی کە ناو دەبرێت بە ئۆپراسیۆن دیس لە یەکێتی و پارتی پشتیان هەیە لە ئۆپراسیۆنە. کاک حەکیم، ئێمە وەکو کورد سەدا حەفدەی داهاتی عێراق وەردەگرین، واتە لای کەم دەبێ ئێمە سەدا حەفدەی سوپای عێراقی پێک بهێنین. بەڵام کاتێکە لە کاک بابەکە زێباری دادەنشێ لەگەڵ دوو قسە بۆ دەکا، ئەم مالیکی کاری ئەمڕۆی نییە و 6 ساڵ 7 ساڵە کە دەسەڵاتی بەدەستە لە عێراقا، کاری ئەوەی کردووە کە وردە وردە کوردی لە تەشکیلاتی سەربازی عێراقا تەهمیش کردووە و وەکو ئاگاداری ماوەی جارە دەبیستین لە ڕاگەیاندنەکان کە مالیکی هەر جاری بە بیانوویەک کۆمەڵی لە ئەفسرە کوردەکان دوور دەخاتەوە، دەریان دەکا، نەقلیان دەکا بۆ هەندێک ناوچەکە وەگولەی ناتوانن ئەفسرە کوردەکان ناتوانن مداراتی تێدا بکەن، یان ئەو فرقە و یان ئەو تەشکیلاتە سەربازانی کە زۆرینەی کوردن دەیان خاتە هەندێک جێگای جوڵەی وایان پێ دەکا کە بێزاریان دەکا. ئەمە ساڵ بە ساڵ وجودی کورد لە تەشکیلاتی سەربازی عێراقا، ئێمە پێش ئەوەی کە دوای انتخاباتی ئەنجومەنی نوێنەران کە لە بەغدا وەفد بوون چەند جارێک بابەکر زێباریمان بینیوە کە سوپاسالاری عێراقە و ڕەئیسی ئەرکانە و معلوماتی لایە بۆی باز دەکردین بۆ دەوێت ئەو راپۆرتان و هەموو داوەتە سەری خۆم. واتای مالیکی ئەمە کاری ئێستایی نییە، ئەو کاری ساڵانەی وای کردووە کە بەدگومانیەک لای سەرکردە کوردەکان دروست بوو. بەڵێ بەڕاستی تا ئۆپراسیۆنی دجلە دروست بوو بەخەبەر نەهاتوون، ئەویش هەڵەیەکە بە حەقیقەت، چونکە ئێمە زۆر لە چاوپێککەوتنی سەرکردە سەربازی کوردەکان لە نێو سوپای عێراقان دەمان بینی لە گۆڤارەکان لە میدیاکان تەسریحیان بەوە دەدا کە سیاسەتێک هەیە بۆ دوورخستنەوەی یان کەمکردنەوەی ڕێژەی کورد. بۆی ئێستا گەل لە ڕێژەی کورد بپرسی لە سوپای عێراقا پێش ماوەیەکی زۆر منەوەی ئاگەدار بووم کە بووەتە 11 لە 100، من پێم وایە ئێستا زۆر زۆر کەمی کردووە. بۆیە کە کاتێ خەتەرەکە زۆر نزیک بوو و گەیشتە ئەوەی کەوا ئۆپراسیۆنی دەجلایانی وەرگرتنەوەی دەسەڵات لە هەموو هێزە ئاسایشی و ئەمنی و عسکەریەکانی کورد کە لەو پارێزگا و ناوچەیانە هەیە. زۆر باش. بەڵام پرسیارە گەوی لەسەرەوەی کە بۆ کورد لە ڕابردوودا لە پێشەلکاری دەستوریەکانی مالیکی بێدەنگ بووە، بۆ نمونە تەنیا ئۆپراسیۆنی دیجلە پێک نهاتوو، ئۆپراسیۆنی نەینەوە پێکاتوو، ئۆپراسیۆنی بەغداد پێکاتوو، ئۆپراسیۆنی دیالە و سامەڕا و ئەوانە پێکاتوو. بۆچی کورد بێدەنگ بووە لەوەی کە لە ئێستاش دەکەینمە دەبین لیستی عێراقی هەڵوێستێکی ئەوتۆی نیە بەرامبەر بە ئۆپراسیۆنی دیجلە. ئەمە دەگرێتەوە بۆ ئەوی کە کوردیش لە ڕابردوو هەڵوێستی نیە بووە لەسەرەوەی کە پێکهێنانی ئۆپراسیۆنی دەستوری، بەڵام کورد بێدەنگ بووە لەو قەزیە. خۆی کاک حەکیم، یعنی عێراق بەداخەوە لەسەر سێ کوچکەیەک دروست بوو، عراقی کە پێڵێن عراقی نوێ کە ئێستا خەڵکێک تەمان هانی پیان جوان نیە بڵێن عراقی نوێ، وەکو تەسریحات دوێنێ بینیمان لە هەندێک لە سیاس مەدارانی عێراقەوە، یەکێک وەکو حەسەن عەلەوی، یەکێک لیستی عراقیش پێم وایە، حزبی ئیسلامی کە لێدوانیاندا، هەموو ئەم عێراقی ئێستا عراقێکی زۆر ئاڵۆزە. پێکاتەی سەرەتا لەسەر سێ کوچکە، سێ تائیفە عێراق بنیان تراوە: شیعە، سوننە، کورد. بەداخەوە کورد بە تەسەوری ئێمە، کورد ئەو کات کە زەرەری کرد بەبەر چاویەوە، بڵێ سوننەکان بۆ خۆیان نەیان دەزانی، هەڵە بوون لە سەرەتای ڕوخانی ڕژێمەوە لەگەڵ ڕێزمیانی، ئێمە بینیانمان سەردانمان کردن، بێئەزمون بوون لە قەزیەی لەو قەزیە سیاسیانی کە لە قەزیە ئەمەلیدا بڵێ کاری نەزەریان لە پەنجاکان و لە شەستەکانەوە هەبووە، بەڵام لە کاری ئەمەلیدا
بحق دوکو دریش کود مثلا یکم جار حرامی انگر خلو بچه تا جیش عراق دوائی ممنون بون بچه ناو جیش و حرامی انگر انتخابا دوائی بینی من یعنی کمال نکسات یعنی توشتو نکر بلام لهمان کاد دا سیاستی که خراب بو بو تضعیف و تحمیش و در کردنی سنه و آنا که کرد دبو لسر او نگل بر سنه لبر او واقعی که استا خومان تیک و توین که لاسنگیک لعراق دروز بوا که مالکی استا او تحالف شیعه سن کردیش که چندین سال ایم گرانی پیودالین بحقت لیا و هیچ رزی که بودن نه هیچ اعتباری که بلا مگر باز لاو پیمانی تی نیوان شیعه و کرده که زود باز لاو دکره او پیمانی لنیوان نتا و مذهب او پیمانی که سرکوتو نابه و اگر باز لاو پیمانی تی دکره تیز دی کومنتی که نسرا هوی لنیوان لانی کردی و لانی شیعه که بازو که کما هاو پیمانیتی که لنیوان کرد من نظرم من طرفی او هاو پیمانیتی نیم براستی او برادرانی که تیو پارتی طرفن اگر هاو پیمانیتی که بی نظرم نسراو یعنی نسراو آگام لینیه بلام او اندی دائم بکه باسکرا و استش تا اکیدی لسرکویتا و که هاو پیمانیتی که احتمالا هاو پیمانیتی که لو روی دابه کرد و رژیمی صدام زور ظلمی لهردو شیعه و طایفه و مذهب و کرد و نتا و ظلمی لیه کردون در بدری کردون لیه کشتون که عباده جماعی کردون اما نوای کردو همویان وکو معارضه عراقی وکو معارضه یکی چکدار هر دو لایان بو سنگان معارضه چکداری نبو شیعه و کردیان بو هنده جار لناوچه ناوچکانی کردستان ناوچه شاخرکانی کردستان تقلاوی که آنه بو همانگی که آنه بو هاوکاری آنه بو لیران پیکو بون اما این احتمال جوریک لبلشتی که نسراونیه بلا هم جوریک لبنمای تحالفیک لبنمای بلا هم بکنه ایسا دا محمدی کردی سا هاو پیمانی که لهم خونه غدا والا ای کوا هاو پیمانی تی اگر هاو پیمانی تی بیه و بارو دوخه که بم کاته ناگا زور باش اگر خسل سر رول یو پوزیون کن ل کیشکانی حرم و بغداد اپوزیسیون توانی تا تعاملی شی واقعانه و عقلانی لگل بردو خب کات لگل اپراسیون انگیزی لب ایما او رو جج لکوبنو که کاک حکیم ایما وکو خوب هن وکو کومال اسلامی اما جمان پیدا که لبرو لانکانی اپوزیسیون لده صلاتانین و هیچ لدزگاهی کشانین لناوان دامزراوی کانین که بریار بده با تشکیلاتی سربازی کردستان با پیشمرگ کانی کردستان چون بجولین ولو انجمنانیش نین که لانجمنی پارزگاه که پارزگاهی کرکو غیری برانی گرتو که تواجه تمثیلی آنه یا بویا هم جوریک لبی آگابون هیا براستی یعنی جوریک لبی آگابون هیا بله اما با سپاس و کوبنو دکری و بانگیش دکرین و دو کوبنو یا سیل این بجدار دکری بله هم اپوزیسیون اونده ای که واقع تحتو می کردو لسری می پیم وای حلوستی که چاکی ها بوا ردی او اپراسیونی کردو داوای حلوشاندنوی کردو و دجی او لشکر کشیه که سفای عراق دستی پی کردو ناو چکان ولی بغداد لها او کتله کردستان یکان پیکو یعنی معنی کومل هلوسی چاکن کو پوزیشن ناوتی بلا می هیچ مرجک تن ابو بو بجاری کین لو کوبنو وین یوان سروکات یریم لا نسیاسی کان دوزر چاودیران باز لو کین کدبو پوزیشن مرجی هبو یا بو هم تاکسازی لا ادین وی راتی کور لا بغداد هم لنا خو وازنا کی لی صدا اپوزیشن به مرج بجداریم کوبنو کله برجوندی خلق کورسان نیا ایم مرج مان نه بو بلام قسم مان نه بو پروژه مان نه بو قران پروژه کی خصلو ترو ایمش قسم مان کردو ک ایم لجای اوی کی کتیو پارتی بو هم کوبنو انا بلین دستان خوش بو و چاک تان کرد و سفاس ک همو لایک بجدارین همو پیکوین و یو نه بگیرین و بدریته درو بلاغي هاو بش در کریه که امانه بو خوی بو سر مالکی وقعی هی براسی ام دوام